ئەمە ڕێگاوبانی ناوچە گەشتیارییەکانی ئیدارەی سۆرانە. لە بۆنە و جەژن و پشووەکان یەک side ی ڕێگاکە وایکردووە هاوڵاتیان چەندین کاژمێر لەنێو ئۆتۆمبێلەکانیان بمێننەوە و بەو هۆیەشەوە تووشی ناڕحەتی زۆر ببن. بەڵێ وەڵاهی زیاتر ئەو ناوچانە کە قەرەباڵغەکان تێدایە مەسەلەن بە تایبەتی ئەو ناوچانە کە ئێمە گەشتیاریە پێویستە ڕێگا و بانی فراوان بکرێ یعنی حەوت بدرێ کێشەی هاتوچۆ نەبی لەبەر ئەوەی لە بە تایبەتی کاتی ئێوارە کە گەڕێنەوە خەڵکەشی زۆر زۆر تاخیرە بی هەیە ئاگام لێ دێ بۆ سعاتێک دوو شەو گەیشتم ماڵەوە يعني لو مسافة كم احتمال 4 ساعات پێوە بوو. كان ازدحام كلش احتاجينا يعني. زۆر قەرەباڵغ بوو. لە تاڤگەی بێخاڵەوە بەڕێ کەوتووین بۆ هەولێر، هەموو جارێک دوو بۆ 2 کاتژمێر و نیومان پێچووە. دووەم ڕۆژی جەژن 6 کاتژمێری خایاندووە تا گەیشتووین بە هەولێر. واتە لە 7ەوە بەڕێ کەوتووین، لە کاتژمێرێکی شەو گەیشتووینە هەولێر. قەرەباڵخییەکی زۆرە، بەتایبەت لە ناوچە شاخاوییەکان کاتێک لۆفەکان دەست پێ دەکات. كان كلش صعب النزول بها، ازدحام كلش كان. ڕۆژی جەژن لە شوێنێکی وەکو بێخاڵە تاکو خەلیفان کە ڕێگەی 10 دەقە ڕێیە، 1 سەعات گەشتیان لە ڕێگا بووە، بەهۆی یەک side ی ڕێگاکە، بەهۆی خراپی ڕێگاکان و بەهۆی قەڵەباڵغی ڕێگاکان لە 10 دەقە بوویتە 1 سەعات. یعنی ئەوە کاریگەری خراپ بەجێ دێڵێ لەسەر گەشتیار بوو جارێکی کە نەگەڕێتەوە ئەم شوێنە گەشتیارانەی ئیدارەی سەربەخۆ سۆران. هەرچەندە تەنها ناساندن و دروستکردنی ناوچەی گەشتیاری بەس نییە بۆ ڕاکێشانی سەرنجی گەشتیاران، بوونی ڕێگاوبانێکی سەلامەت بۆ هاتوچۆکردنی گەشتیاران پێداویستیەکی سەرەکی بواری گەشتیاریە، بەڵام زۆربەی ڕێگاکانی ئیدارەی سۆران تا ئێستا یەک side ن و لەگەڵ زۆری ئۆتۆمبێل و هاتنی ئەو ڕێژە زۆرەی گەشتیاران بۆ ناوچەکە یەک ناگرێتەوە. بێگومان یانی ئەو ڕێگایانەی کە ئێستا لە ناو سۆران هەیە، چ ئەوانەی هێڵی دەروازەیینە کە داخلی سۆران دەبن، چ ئەوانەی داخلیشن لەو ناوچە گەشتیاریەکان دەڕۆن، جادەکان زۆر کۆنن، یعنی ئەوە ئێستانینە لە حاڵەتێک دروست کراینە کە ڕێژەی ژمارە دانیشتوان ئەو بەو شێوەی نەبووە و هاتنی گەشتیارانیش بەڕاستی بەو شێوەی نەبووە کە ئێستا ئەمە تەوەقعاتمان هەیە. ئێمە دەبینین ساڵانە چەند بارە دەبیتەوە، ینی دوو بەرامبەر و سێ بەرامبەر دەبیتەوە ڕێژەی گەشتیاران کە دێنە ناوچەکە. لێ ڕێگاوبانەکانیش بەڕاستی ئێستا استیعابی ئەو هەموو قەڵەباڵغیە ناکەن. ئیدارەی سۆران چەندین ناوچەی گەشتیاری سەرنجڕاکێشی لەخۆگرتووە کە بەپێی ئامارەکانی بەڕێوەبەرایەتی گەشتوگوزاری سۆران تەنها لە ماوەی ڕۆژانی جەژنی قوربانی پیرۆزدا 134,158 گەشتیار و سەردانیکەر ڕوویان لەو ناوچانە کردووە و زۆرینەشیان گەشتیارانی دەرەوەی هەرێمی کوردستان بوونە. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.